شوێنی کۆبوونەوەکان. شەیدا چەند خولەکێکە ئەو خۆپیشاندەرانە و هێمن بوونەتەوە، واتە بەرد و شتەڵ نایەن بۆ هێزە ئەمنیەکان بۆ شوێنی کۆبوونەوەی کە پێنجانە سیاسەکە تێدا لە هۆتێلە لە کۆبوونەوە. دیارە ئەمە دوای ئەوە ڕوویا کە هێزە ئەمنیەکان تەقەیان کرد بە ئاسمانە و بۆ بڵاوە پێکردنی ئەو خۆپیشاندەرانە تەقەیان کرد لە بە ئاسماندا کە دوابدوای ئەمە ئێستا ئەو شوێنەی کە هاتبوون نزیکی هۆتێلەکە کەوتبوون، تەنانەت پیشاندەران لە چەند شوێنێکەوە خەریک بوو داخلی ناو هۆتێلەکە دەبن، تەنانەت لە یەک شوێندا چەند مەتریشیان مابوو نزیکی هوتێلەکە هەنی ڕێک بێنە داخلی ناو هۆتێلەکە ببن. دواجار کە شوێنێکی بەرزیە لەوێ، دواجار هێزە ئەمنیەکان لێەوە تەقەیان کرد، ئەوان دوایەوە کشانەوە. ئێستا خۆپیشاندەرەکان هەر ماوە، بەڵام چییە بەس هەڵنادەن. ئێستا وەکو دواتر وتاف هەڵنایەن بەرد و ئەو بەردانەی کە دایانگرتە هێزە ئەمنیەکان کە دایانگرتە هۆتێلەکە ئێستا ئەوە نەماوە. کەمتر ینی دوای تەقەکردنەکە ئەمە کۆتایی پێهاتووە. لەو کاتەی کە چەند خولەکێک پێش هێزە ئەمنیەکان تەقەیان کرد، ناو بە ناوە تەقەی تر دەکرێت. ئەم تەقانە بۆ ئەوەیە کە بڵاوە بە خۆپیشاندەرەکان بکەن. ئێمە نازانین ئەو تەقانەی کە کراوە هیچ کەسێک بەرکەوتووە لە خۆپیشاندەرەکان یان هێزە ئەمنیە، بەڵام من یەکێک لە هێزە ئەمنیەکانم بینی بەردێکی بەرکەوتبوو. یەک دوو ڕۆژنامەنووسی تریش هەر بەرکەوتون بەهۆی بەردەوە. لەوانەیە هاوڵاتی تریش هەبێت لە خوارەوە بەهۆی بەردەوە، چونکە هاوڵاتیەکان بە شێوەیەکی فراوان بڵاو ببن و لەوانەیە بەردەکانیان هەڵدابێ بەرێکتری کەوتبێ یان لە سەریشەوە هاوڵاتی تر و هێزی ئەمنی تر بەرکەوتبن ئێمەمان بینن. بەڵام ئەوە ئێمە بینیمان چەند هاوڵاتیەک بەر بەر ئەو بەردانەی کە هەڵیان داوە بەری کەوتبوو. ئەم بەردانەی کە هەڵدەدران ئەوە نەبوو ئامانجانی یەک کەس بیانی، ئەوەی لەسەر وا بەرەکەوت کە تیمی ڕۆژنامەوانی هەموو دەزگاکانی ڕاگەیاندن لەو بەشە بن کە ئەوان بەردیان بەردیان تێکرد، لەبەرئەوەی تیمی ڕۆژنامەوانەکان خۆیان ئامادە کردبوو بێنە شوێنی کۆبوونەوەکە بچنە سەرەوە بۆی بتوانن ئەگەر کۆنگرە ڕۆژنامەوانیان کرد ئەم پێنج لایەنە زانیاریەکانیان بگوازنەوە. لەو کاتەی ئەوان بەردەکانیان هەڵا ڕۆژنامەنووسەکان زیاتەوتان ئێستا ئێمە لە شوێنێکین هێزەمنیەکان لێرە ڕێگەمان پێ نادەن وێنە بگوازینەوە، بۆیە لە ڕێگەی تەلەفۆنەوە قسە دەکەین، چونکە ئەگەر نا لێرە ئەمان توانی وێنەی هێزە ئەمنیانەوە و خۆپیشاندەرانەی کە لێرەن ژمارەیان کەمی کردووە لە بەشی خوارەوەن ئەوانە بگوازینەوە، بەڵام لەبەرئەوەی هێزە ئەمنیەکان ڕێمان پێ نادەن. ئەمەی کە تا ئێستا هێمن بەپێی زانیارییەکانی تۆ ئەو هاوڵاتیانەی کە بەرکەوتوون لە ئێستادا بارودۆخیان چۆنە؟ ئەوانەی کە بەرکەوتوون لەبەرئەوەی بەهۆی بەردەوە بوون، بەردەکان بەر پشتە ملیان کەوت و تەنانەت یەکێک لە ڕۆژنامەنووسەکان بەردێکی بەرکەوت، ئەوە تۆزێک عەزێتی گەشتبوو. بەردەکان بەس کەمیان بەر پشتیان کەوت و بەر قاچیانەکە و بەر دەستیانەکە و چەند هاوڵاتیەکن برینەکانیشان برینی قورس نین، بەڵام لەبەرئەوەی من بۆخۆم بینی من بەردیان بەرکەوتووە و هەندێک لە هاوڵاتیەکانیش سەرەتا بەهۆی ئەو گرژی ئاڵۆزی کە دروست بوو لەلایەن هێزە ئەمنیەکان ئەو داری کارەبایە بەکارها ئەوان هەندێکیان ینی ئازارم پێگەشت بۆ هۆی ئەو دارەوە. بەڵام لە ئێستادا کە من قسە لەگەڵ تۆ کەم بارودۆخەکە هێمن بۆتەوە، هێزە ئەمنیەکان لە ئامادە باشیدان و ئەو تەقانەی کە دەکرێت بە ئاسمان کراوە، لەبەرئەوەی بۆیڵم بە ئاسمانە کراوە، لەبەرئەوەی بۆ خۆم دەستی هێزە ئەمنیەکان بینیوە کە ڕویان کرد بۆ ئاسمان تەقیان دەکرد، بەڵام تا ئێستا دیار نییە ئایا بەهۆی ئەو فیشەکانی کە تەقێنراوە کەس بریندار بووە یان نا. ئەمەی کە باسم کرد تا ئێستا لەسەر ئەو خۆپیشاندانانەیە کە لەبەردەم هۆڵی کۆبوونەوەکانی پێنجدانە سیاسەکە دەکرێت. ئەوەی کە پەیوەندی بە کۆبوونەوە پێنج کۆبوونەوەی پێنجدانەکەوە هەیە ئەوەیە کە ئەمان تا ئێستا بەردەوامن. پێش کاژمێر 4 کە کاژمێر 3:30 بوو پێنج دانەکە منیش قسەم لەگەڵ یەکێک لە ئەندامانی وەفدەکە کرد، ئێستا پشوویەکی ترمان داوە، دوای پشووەکە چوونەتە ناو کۆبوونەوەکە. تا ئێستا کۆبوونەوەی پێنج دانەکە بەردەوامە، کۆبوونەوەی پێنج دانەکە بەردەوامە، خۆپیشاندانەکەش بەردەوامە، بەڵام ئێمە هەر چاوەڕوانی ئەوەین بتوانین زانیاری لە ئەندامانی کۆبوونەوەکە وەربگرین، بزانین ئەوان لەسەر چی ڕێککەوتوون کە تا ئێستا ڕێنەکەوتوون لەسەر ئەو پێشنیازەی کە بەلایەنەکە دابێن و پارتی دیموکراتی کوردستان کە پارتی وەڵامەکەی بۆمان هێنابەوە. ئەوەی کە تا ئێستا هەیە خۆپیشاندانەکە هێور بووەتەوە. بەس ئەمە شتێک تریش پێ بڵێم، لە هەر لە تەنیشت ئەم هۆتێلەوە، لەبەری ئەم هۆتێلە لە شوێنێکی شاخاویە چەند پوش و گژوگیا هەبوو. ئەم پوش و گژوگیا لێرە ئەو خۆپیشاندەرانە ئاگریان تێبەردرا، سووتێنران، بۆیە لە ڕێگەی ئاگر کوژێنەرەوەکان و هاتنێرە و ئاگریان کوژانەوە. خۆی ئەوە زیاتر بارودۆخەکەی وە ئاڵۆز کرد کەەوە ئاگری گرت. دواجار خۆپیشاندەرەکان بەبەر هێرشیان کرد، کە هێرشیان کرد هێزەمنەکان ئەکشانەوە، کە دواجار هێزەمنەکانیش تەقەیان کرد، بەڵام بە خۆپیشاندەرەکان کرد. بەڵام ئێستا لەو کۆڵانانەی بەختیاری لە خوار پردەکە لە شەقامە سەرەکیەکان هەر هاتوچۆ نییە و خۆپیشاندەرەکان لەوێن. بەڵام چییە ئەم جارە خۆپیشاندانەکان ئەوەیە بەرتەڵنایەن هێور بوونەتەوە. دیارە هۆکاری ئەو تەقەکردن بوو کە ئەم هێزە ئەمنیانە کردیان بە ئاسماندا. بەڵێ شەیدا. بەڵێ، واتە لە ئێستادا خۆپیشاندانەکە بە شێوەیەکی هێمنانە بەردەوامە. ئەوە بەردیان هەڵایەوە کە تۆ پرسیارەکەت کرد. من ئێستا چەند بەردێک بینی ئەو خۆپیشاندەرانە لە بەشی خوارێ بەشی خوارەوەن بەردی تریان هەڵداوە. ئەو هێزە ئەو هێزانەی کە هێزی چالاکیە مەدەنەکانن لێرەن، ژمارەیەک ژمارەیەک هێزن، دیارە هەر ئەو هێزەی لێنە، چەند هێزێکی تری ئەمنیشی لێیە. ئەو بەردانە کە ئاڕاستەی ئەوانەکەن لە ئەو شوێنەی کە بەردەکەی تێدەگیرێ سەر پردەکەی ئەو دەروازە سەرەکیی هۆتێلەکەیە. ئێستا بەردەوام من لەو بەرد هاویشتن. ئێستا خۆپیشاندەرەکان دەستیان گرتەوە بە بەرتەڵان بۆ هێزە ئەمنیەکان. لە ئێستادا هێزە ئەمنیەکان بەڵام تا ئێستا وەڵامیان نەداونەتەوە، لەم کاتە وەڵامیان نەداون، تا ئێستا وەڵامیان نەداونەتەوە کە. ئەمان لەم قەدەقەیە کە تەقیان لێ بکەنەوە بەس تەنها ئەوان بەردیان هەڵاوە ئێمە چاوەڕوانی ئەوەین بزانین کە چ گۆڕانکاری تر ڕوودەدا تا ئێستا کە بەردەکان دەست ئەو بەردانەی کە ئێستا هەڵدەدرێن ناو بەناوە یعنی وەکو پێشتر نییە پێشتر چیدا یعنی بە یەک جار کە بەردەکانیان هەڵەیە ئیتر هین نەبوون ئیتر نەبوو ڕابۆستن و ئەوە بەس ئێستا ناو بەناوەیە بەرد هەڵدەدەن جیاوازە لەوەی پێشتر جیاوازی چیە بووە ئەمە بەهۆی ئەوە بوو کە ئێستا کۆتایی پێ هاتووە بەهۆی تەقەی هێزە ئەمنیەکانەوە بووە کە بڵاوەی بە خۆپیشاندەرەکان کرد بەڵام ئەو بەردانەی کە ئێستا هەڵدەدرێت چەند بەردێکن ژمارە ئەنی بەردەکان کەمن و هێزە ئەمنیەکانی کردوتە ئامانج چونکە ئەوان لەویان بەڵێ هێمن بەپێی زانیاریەکانی تۆ تا ئێستا هیچ زانیاریەکی نوێ لە ناو کۆبوونەوەکەەوە نەگەشتوەتە ئێوە دەربارەی ئەوەی کە ئایا لەسەر هیچ خاڵێک ڕێککەوتبێتن یاخود ڕێنەکەوتنەکار بەردەوامە؟ زانیاری زانیاری نوێ ئەوەیە کە ئەم ئەم چوار لایەنە لەگەڵ پارتی دیموکراتی کوردستانە کە لەسەر ئەو خاڵە ڕێککەوتنانی بۆ ئەوان پێیان وتوون ئەبێ سەرۆک شێرە کە لەناو خەڵکەوە هەڵدەبژێرێ دەسەڵاتی پرۆتۆکۆلی نەبێ بەڵام ئەوان ڕەتیان کردێت دەوێت دەسەڵاتی دەسەڵاتی هەبێت بۆ فەرماندەی هێزە چەکدارەکان بێ بۆ جارێکی تر پێیان وتوون کە ئەمان ینی سەرۆکی هەرێمە بێت ینی دەسەڵاتی ئەوی هەبێ کە ینی بەهێزترین کوتلە ڕابسێرێ بۆ پێکهێنانی حکومەت ئەمان چوار لایەنەکە بەوەش ناڕازین ینی چوار لایەنەکە پێشنیازی کە هەیان بووە هیچیان لەسەر نەوتووە تەنها ئەڵێن پێشنیازی ئەوانە دەبێت جێبەجێ بکرێ پارتی دیموکراتی کوردستانیش لەگەڵ بەشێکی کە ئەوەی کە لە دەرەوە هەڵبژێردرێت لە پەرلەم لە دەرەوەی پەرلەمان پارتی لەگەڵ مایە بەڵام کێشەکەی لەگەڵ ئەوەدایە کە دەیەوێت دەسەڵاتەکانی سەرۆکی هەرێم دەسەڵاتی پرۆتۆکۆلی نەبێ ئەمە کۆی قسەکانیانە تا ئێستا کە من قسە لەگەڵ تۆ یەکەم شتدا ڕێک نەکەوتوون و هەر کێشیان هەیە لەسەر ئەو خاڵە ناکۆکانەی کە هەیانە. بەڵێ هێمن بەپێی زانیارییەکانی NRT سەرۆکی وەفدی دانوستانکاری بزوتنەوەی گۆڕان ئەڵێ ئەگەر کۆبوونەوەکە نەگەشتە ئەنجام ئێمە ڕای خۆمان بۆ ڕای گشتی یاخود بۆچوون و هەڵوێستی خۆمان بۆ ڕای گشتی ئەخەینە ڕوو لە لایەکی ترەوە یەکگرتوو ئیسلامی کوردستان ئەڵێت بۆی هەیە کە بابەتەکە بەرینەوە پەرلەمان ئەی لایەنەکانی تر بۆچوونیان چیە لەسەر ئەم کۆبوونەوەیە؟ ئەو پێش کۆبوونەوەکە باسمان کرد بۆ خۆم لێرە لێم وەرگرتن ئەم لایەنانەی تر سا بۆ نمونە ئەوەی کە یەکێتی نیشتمانی کوردستان یەکێتی هەرچەند لەوێ قسەمان لەگەڵ کردن بەڵام ئەوان ئەم باسی ئەم بابەتەیان نەکرد وتیان چاوەڕێی دوای کۆبوونەوەکەین ئەوەی کە ئەمێنێتەوە پارتی دیموکراتی کوردستانە چونکە کۆمەڵی ئیسلامیش لەگەڵ ئەم چوار لایەنە ئێستا ئەم چوار لایەنە یەکێکیان قسە بکات وەکو وایە هەر چواریان قسەیان کردبێت چونکە بۆ خۆیان دەڵێن ئەمان یەک هەڵوێستن ئەڵێن بە وتەی خۆیان مەبەستمە ئەمان ئەگەر بایکۆتی کەن چواریان بایکۆتی کەن بەڵام ئەوەی کە ما وەڵامی پارتی دیموکراتی کوردستانە ئایا پارتی دیموکراتی کوردستان بە بایکۆتکردن و بە کۆتاییهێنانی کۆبوونەوە پێنج قۆڵەکان ڕازی دەبێت یان نا؟ ئایا پارتی دیموکراتی کوردستان بەوە ڕازی دەبێت پرسەکە بێتەوە پەرلەمان یان نا؟ ئەمە ماوەتەوە سەر وەڵامی پارتی تا ئێستا دەستمان نەکەوتووە کە ئێمە من پێش ئەوەی لەگەڵ تۆ قسە بکەم لەگەڵ چەند ئەندامێکی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان قسەم کرد لەم بارەیەوە بەڵام تا ئێستا ئەوان دەڵێن چاوەڕوانی ئەم کۆبوونەوەی ئەمڕۆن بۆی قسە بکەن لەسەر ئەدای کۆبوونەوەکە لەسەر هەڵوێستی چوار لایەنەکەی تر تا ئێستا بارودۆخەکە بەو شێوەیە شەیدا با بێمە دەرەوەی کۆبوونەوەکەش شتێکی تر پێ بڵێم ئێستا هێزە ئەمنیەکان جموجوڵێکی تریان تێکەوتوتەوە دیارە هێزە ئەمنیەکان جموجوڵەکان خۆ ئامادەکردنێکە پێدەچێت بیانەوێت لە بچنە پێشتر لە هۆتێلەکەدا بەڵام تا ئێستا ئەمە ڕوون نییە ئایا دەچنە پێشتر دەیانەوێت چی بکەن بەڵام ئەو تا خۆیان ئامادە دەکەن چەند ئۆتۆمبیلێکن ئۆتۆمبیلانە ئۆتۆمبیلی پۆلیسی چالاکیە مەدەنەکانن کە خۆیان ئامادە دەکەن بچنە دەروازە سەرەکیەکەی ئەو سەر بەڵام ئایا دەیانەوێت لێوە بڕۆن یان پارێزگاری لەم شوێنە بکەن کە هۆتێلەکەی ئەمە ڕوون نییە ئەم شوێنەی کە منی لێم زۆربەی هێزە ئەمنیەکان دەزگاکانی ڕاگەیاندنن بۆیە ناتوانین ڕێی هاوڵاتیانتان بە بگوازینەوە یان لە ڕێگەی ڤیدیۆ ئەم قسانە بکەین لەبەرەوەی هێزە ئەمنیەکان ڕێگەمان پێ نادەن ئێمە بە شێوەیەک لێرە وەستاوین نە هێزە ئەمنی ناتوانێت بچنە ناو ئەو هاوڵاتیانەش کە خۆپیشاندەرەکانیان کردووە ئەو ڕێ ئەو دەروازە سەرەکیە کە بڕۆی لێوە بەرد هەڵەدەن ئەوان کە بەردەکان هەڵەدەن ڕەنگە لە دوور نەزانن ئەمە دەزگاکی ڕاگەیاندنە بەرد بەرد بۆ هەڵەدەن بۆیە ناتوانین تا.